تەوەرە باس لەوەکەین کە لە سلێمانی میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمان بۆ پشتگیریکردنی کۆچبەرانی گەڕاوە ڕاگەیەنراوە. ئەم میکانیزمە تایبەتە بە بۆ ئەو کەسانی کە لە دەرەوەی وڵاتەوە بە هەر هۆکارێک بێت یاخود گەڕاونەتەوە بۆ هەرێمی کوردستان، کۆمەڵێک خزمەتگوزاریان پێشکەشەکرێن. بە شێوەیەکی گشتی باس لەم بابەتاکەین، بزانین میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمان بە شێوەیەکی گشتی چی لە خۆ گرتووە و ئەو خزمەتگوزاریانی کە پێشکەش بۆ کەساناکەن کە لە دەرەوەی وڵاتەوە گەڕاونەتەوە کامانەن. با میوانداری زۆر بەڕێز لەنجە شەهاب بەڕێزیان لێپرسراوی پلان و ئامادەکارین لە بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران و ڕاستەوخۆ لە ستۆدیۆی بانی کوردسات نیوسەوە لەگەڵماندان. لەنجە خان سڵاو لێوە، بەیانیت باش. سپاس بۆ ئامادەبوونت. لەنجە خان ئەگەر سەرەتا هەر لەوە دەست پێ بکەین، با بزانین میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمان بە شێوەیەکی گشتی چی لە خۆی گرتووە؟ میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمانی سیستمێکی حکومیە. بەڵێ. تایبەتە بە پێشکەشکردنی خزمەتگوزاری بۆ گەڕاوەکان لە ڕەوەندی کوردی، واتە ئەو کەسانەی کە بە هەر هۆکارێک بێ کۆچیان کردووە، سەفەریی دەرەوەی وڵاتیان کردووە، ئێستاکە ئەیانەوێ بگەڕێنەوە جارێکی تر بۆ نیشتیمان، جارێکی تر بگەڕێنەوە بۆ وڵاتەکەی خۆیان و لێرە سەقامگیر ببنەوە، کۆتایی بە ئاوارەبوون بێنن. کە ئەگەڕێنەوە یەنەوە جارێکی تر لە خاڵی سفرەوە لێرە دەست پێکەنەوە. ئێمە لێرە هەوڵین کە بتوانین چەند خزمەتگوزاریەکیان پێشکەش بکەین، بتوانین یارمەتی دەریان بین، پاڵپشتیان بین بۆ ئەوەی ژیانیان لێرە دەست پێ بکەنەوە جارێکی تر. کەواتە کێن ئەو کەسانەی کە دەتوانن لەم پرۆژەی ئێوەدا سوودمەند بن، لەم میکانیزمی ئێوەدا سوودمەند بن؟ ئایا هەر کەسێک کە چ بێتە دەرەوە هات بێت دەتوانێت سوودمەند بێت؟ یاخود ئێوە بەڵێن چیشیان پێ ئەدەن؟ ئەوەش بزانین لەنجە خان چیان پێ ئەڵێن، چیان بۆ ئەکەن ئەو کەسانی کە گەڕێنەوە؟ ئێمە ئەو کەسانی کە بەمبەستی کۆچ و ئاوارەبوون سەفەریان کردووە، کە کاتێ ئەگەڕێنەوە بۆ ئێرە، یارمەتی ئەوانەین. بۆ نمونەیەکی خۆی گەشتی کردو سەفەری کردووە، ئەو کەسانە ناگرێتەوە، بەڵام ئەو کەسانی بەمبەستی کۆچ و ئاوارەبوون سەفەریان کردووە، چەند ساڵە لە دەرەوە ژیاون و ئێستا ئەیانەوێت بگەڕێنەوە بۆ ئێرە، یان کەسانێکی زۆرمان هەیە کە ئێستاکە deport ئەکرێنەوە. ئەو کەسانە با بڵین هیچ document ێکی ڕسمی مانەوەیان نییە لە وڵاتەکانی ئەوروپا، لەوێوە ئەیان نێرنەوە بۆ ئێرە. ئەو کەسانە کە گەڕێنەوە بۆ ئێرە پێویستیان بە یارمەتیە لەو خزمەتگوزاریانەی کە ئێمە پێشکەشیان ئەکرێن. با بڵین ئێمە حکوومەتین، بەشێکی تایبەت لە ناو پارێزگای سلێمانە لە بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران و وەڵامدانەوەی قەیرانەکان. کارمان ئەوەیە با بڵین لەگەڵ زۆرێک لە ڕێکخراوەکان کە لە شاری سلێمانی کارەکەن، لەگەڵ ئەو دائیرە حکومیانەی کە لە ناو سلێمانیا کارەکەن، هەماهەنگیەکی پتەومان دروست کردووە، لێک تێگەیشتنێک هەیە لە نێوانمانە. ئەوان پێشکەشکاری خزمەتگوزارین، واتە منەزەمەکە، ڕێکخراوەکە چەند خزمەتگوزاریەکی هەیە پێشکەشی ئەک بە ئاوارەکانی کە گەڕاونەتەوە. بە هەمان شێوە دائیرەکانمان، بەڕێوبەرایەتی حکوومەکان یەن بۆ لای ئێمە، لای ئێمە ناوی خۆیان تۆمار ئەکەن، ئێمەش بەو تۆماری کە لای ئێمە کردویانە پشتگیریان ئەەکەین بۆ ئەو دائیرەی کە ئەو پێویستی پێێتی بڕوا. بۆ نمونە ئەو کەسی گەڕاوەتەوە پاسپۆرتی نەماوە، پاسپۆرتی لە ڕێگە و لە ڕێی قاچاخ و لە بەر هەر سەبەبێ بێ ون بووە و نەماوە، پاسپۆرتی نەماوە، document ی کەسی نییە، ئەوانەی پێویستە، شەهاداتی کاتی خوێندنی خۆی نییە، بڕوانامەکانی پێویستە، ئەمانە پێویستەکە هەمووی سەر لە نوێ جارێکی تر دەری بێنێتەوە. ئێمە بە نووسراکی پشگیری ئەینێرین بۆ ئەو بەڕێوبەرایەتی کە ئەو کاری لی هەیە، بۆ ئەوەی لەوێ کارئاسانی زیاتری بۆ بکرێ وەک لەوەی کە هەر کەسێکی سەردانکەرێکی ئاسایی. کەواتە لەنجە خان چۆن بیرتان لەوە کردەوە کە ئەم میکانیزمەوەتە میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمانی ئەنجام بن لە شاری سلێمانی؟ هەڵبەتە ئەوەی زانیاریم هەبە پێشتر لە هەولێر ئەمە کراوە نییە؟ بەڵێ، خۆی میکانیزمی ڕەوانەکردنی نیشتیمانی زیاد لە 100 وڵات هەیە، ینی شتێک نییە تەنها ئێمە دامان هێنابێت لە سلێمانیا لە هەرێمی کوردستان بیکەین. لە سەرەتادا لە بەغا کرایەوە، لە دوای ئەوە لە هەولێر کرایەوە، لە بەغا و هەولێر تقریبن لە هەمان کاتا کرایەوە. پرۆژەکە بە کاملی بە پاڵپشتی تەکنیکی ڕێکخراوی IOM، ڕێکخراوی کۆچی نێودەوڵەتی. لە پاشان لە دوای ئەوەی کە لە هەولێر سەرکەوتوو بوو پرۆسەکە و لە بەغا سەرکەوتوو بوو، بڕیاریرا کە لە سلێمانیش بکرێتەوە. لە بە هۆکارێکی زۆر گرنگ، ئەویش بەشی زۆرینەی ئەو کەسانەی کە سەفەریان کردووە لە عێراقەوە بۆ وڵاتانی ئەوروپی بە تایبەتی، چکەم پرۆژێ بە fund ی وڵاتانی ئەوروپی ئەکرێت. بۆ وڵاتانی ئەوروپی سەفەریان کردو بەشی زۆریان خەڵکی هەرێمی کوردستانن. لەو بەشە زۆری کە خەڵکی هەرێمی کوردستان زۆرینەیان خەڵکی سلێمانین ناوچەکانی دەوروبەرین. لەبەر ئەوە کردنەوەی NRM National Referral Mechanism زەرورەتێکی حەتمی بوو لە سلێمانیش بکرێت لەبەرەوەی ناکرێت ئەو کەسانە بۆ ئەوەی کە خزمەت گوزاریان بۆ دابین بکرێ بڕۆنە هەولێر و بگەڕێنەوە و لەوێ و نووسراوی پاڵپشتیان بۆ بکرێت لەبەرەوە گرنگ بوو کە لێرە بکرێتەوە. لە پارێزگاکانی دیکەش بڕیارە بکرێتەوە؟ بڕیارە لە پارێزگای دهۆکیش بکرێتەوە بۆ هەنگاوی داهاتوو و هەنگاوی داهاتووتر بە هیوادارین لە هەڵەبجەش بکرێتەوە. ئێمە لە ئێستا تێگەیشتنێک هەیە لە نێوانمانە لەگەڵ هەڵەبجە و لەگەڵ گەرمیان و لەگەڵ ڕاپەڕین کە ئەو کەسانەی کە لەو ناوچانەی دەوروبەری سلێمانی و لەو ناوچانەن بتوانن بنێررێن بۆ ئێرە و بتوانین لای خۆمانەوە یارمەتیان بین. پێتان وایە ئەم خزمەتگوزاریانە دەبێتە هاندەرێک بۆ گەڕانەوەی ئەو خێزانانەی کە بە شێوازێک لە شێوازەکان ئەم یاسایانە دەیانگرێتەوە شمولیان دەکات کاریگەری هەبووە؟ ئێمە هیوادارین هیوادارین کاریگەری هەبێت هیوادارین ئێمە هیوادارین کە کەسێک توانیوێتی بە ڕێگەیەکی یاسایی و بە ڕێگەیەکی گونجاو سەفەری کردبێت و ئاوارە بووبێ بتوانێت ژیانی خۆی دۆزیبێتەوە و هیواداریشین کەسێک کە لەوێ بێ هیوا بووبێ و نەتوانیبێ ژیانی خۆی بدۆزێتەوە بێتە لای ئێمە ئێمە بتوانین یارمەتی بین جارێکی تر لێرە جێگیر بێتەوە. لە کاریگەرەکانی دەرکەوتووە؟ ئێمە نزیکەی مانگێکە بێکارەکەین لەسەر سیستمەکە و نزیکەی کەمتر لە چل کەسێک تا ئێستا لای ئێمە ناوی خۆیان تۆمار کردووە بەهۆی ئەوەی هێشتا سیستمەکەمان نەزانراوە تەنها یەکشەمە ئێمە بانگەشەمان بۆ کرد بەڵام لە هەولێر ژمارەیەکی زۆر زۆر زیاتر ناوی خۆیان تۆمار کردووە و هیوادارین بەردەوام بین و بە بێگومانیش لەوانەی کە ئێستا ناویان تۆمار کردووە بەشێکی زۆرمان ناردووە بۆ ئەو ڕێکخراوانەی کە پەیمانیان پێداوین کە بتوانین یارمەتی دەربن و پێشکەشی خزمەتگوزاری بکەین و کارەکانیان لە پرۆسەیە. کەواتە ئەو کەسانە چۆن دەتوانن داواکاری پێشکەش بکەن لە ڕێگەی چیەوە؟ سەرەتا سەردانی بەڕێوبەرایەتی کۆچ و کۆچبەران و وەڵامدانەوەی قەیرانەکانەکەن لە پارێزگای سلێمانی لای ئێمە ستافێکی تایبەت و کارامەمان هەیە کە هەموویان ڕاهێنانی تەواویان پێکراوە ناوی خۆیان تۆمارەکەن لە کاتی ناو تۆمارکردنەکە پرسیاریان لێ ئەکرێ ئایا پێویستیان بە چ جۆرە خزمەتگوزاریەکە و ئێمە ئەتوانین چیان پێشکەش بکەین و ئایا ئەوانەی کە ئێمە لە تواناما بێ بۆیان ڕوونەکەینەوە لەو هەڵبژاردانەی کە لە بەردەستایە ئەوان خۆیان داوامان لێ ئەکەن ئەوەمان ئەوێ یا ئەوەمان ئەوێ. باش مەرجە هەر کەسێک کە داواکاری پێشکەش کات ئێوە بتوانن یارمەتی بەن؟ ئەکرێ کەوێتە سەر داواکاریەکانیان هەندێ داواکاری بێگومان لەوانەیە لە بەدەر لە توانای ئێمە بێ هەشمان بووە کەس کەیسمان هەبووە گەڕاوە بووە داواکاریەکەی بەدەر لە توانای ئێمە بووە بەدەر لەو توانای لەبەر ئەوەی ئێمە خۆمان وەکو بەڕێوبەراتیەکەمان پێشکەشکەری خزمەتگوزاریەکە نین ئێمە خاڵی بەیەکگەیشتنی لایەنەکانین. بۆیە سیستمەکە ناوینراوە سیستمی ڕەوانەکردنی نیشتیمانی لەبەرەوەی ئێمە ئەو کەسە ڕەوانەی لایەنی پێشکەشی خزمەتگوزاریەکە ئەکەین. زۆرترین داواکاری ئەو کەسانە چییە پێداویستەکانیان چییە کە ئەو کەسە وانە کە کۆچیان کردو داوا ئەکەن کە لە ڕێگەی ئەم جۆرە پرۆژانە و یارمەتیان بدرێت زۆرینەی داواکارەکە ئەوان چیان دەوێت؟ دۆزینەوەی هەلی کار و پاڵپشتی پرۆژەی بچووک. ئەو زۆر بەس سپاس بخوا ئێمە ئەو دوشتە باشترین کە بتوانین ئێستا کاری لەسەر بکەین و چەند ڕێکخراوێکیش زۆر بەڕێزەوە هاتوونەتە پێشەوە بۆ ئەو مەبەستە و هاوکارن لەگەڵمانە. ئێستا ئێمە لە پرۆسەی ئەوەین کە بتوانین ئەو هەماهەنگیە پتەو بکەین بە تایبەتی بۆ دابینکردنی پاڵپشتی دارایی بۆ پرۆژەی بچووک. باشە لەنجەخان کاتێک کەسێکە داوای هاوکاری لە ئێوە کات ڕاستەوخۆ وەڵامی ئەدرێتەوە یاخۆ ماوەیەکە بە چاوەڕێ بکات بۆ ئەوی کە وەڵامی بدرێتەوە؟ ئەو کەسێک کە داواکارەکە پێشکەشی ئێمە ئەکا و ئێمە ڕەوانەی لایەنی تایبەتمەندی ئەەکەین لە دوایە ئێمە لەگەڵ ئەو لایەنە لە بەدواداچوونا ئەبین بەڵام ئەو کەسێک کە هاتووە و پێداویستەکەی هەیە زیاتر لەگەڵ لایەنی دابینکەری خزمەتگوزارەکەیە لەوە بەدوا contact ەکات بڵێ بەپێی جۆری خزمەتگوزارەکەش بەس گرنگەکەی لەوەیە ئەو کەسە کە بێت سەردانی لای ئێمەی کردبێت کار ئاسانیەکی بۆ ئەکرێت بەدەر لەوەی کە کەسێک خۆی بڕوات بۆ ئەو شوێنانە بۆ هەر خزمەتگوزارێکی پێویستی پێ بێ بەهۆی ئەو تێگەیشتنەی کە لە نێوان ئێمە و دائیرە حکومیەکان و ڕێکخراوە ناوخۆیی و نێودەوڵەتیەکان هەیە. پێشکەشکردنی خزمەتگوزارەکان لەسەر شێوازی تاکە فەردە یاخود خێزانە، واتە ئەو کەسانەی کە سوودمەند دەبن دەبێت لەگەڵ خێزانە کۆچیان کرد یاخۆ بە شێوازی تاکیش بێ هەر ئەتوانێت. کێشە نابێت، ئەکەوێتە سەر باری کەسەکە، کەیسی کەسەکە خۆی، ئەگەر ئەو کەسە بە خێزان کۆچی کردبێ یان بە تاکە کەس کۆچی کردبێ. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز سلەنجە شەهاب لێپرسراوی پلان و ئامادەکاری لە بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران و وەڵامدانەوەی قەیرانەکان سپاس بۆی کە ئەم بەیانە لەگەڵمانە بوویت و کۆمەڵێک زانیاری زۆرت پێداین. زۆر سپاس بۆ ئێوە زۆر زۆر سپاستانەکەم.